پاشان فەرمی لیف ڕەحمەتی اللەی لێ بێ، وأن يعلم ما أصابه لم يكن ليخطئه وأن ما أخطأه لم يكن ليصيبه وأن ذلك كله قضاء من الله. ئەفەرمێ وە بزانێ عەبد، یعنی ئەمە هەر لە ئەسڵی ئەهلی سوننەت و جەماعەتە، ئەوەی کە تووشی ئەبێ ما لەویایە ما أصابه ئەوە عامە، لەفظێکی عامە، یعنی هەرچیەک تووشی ئەبێ لە خۆشی لە ناخۆشی لە تاڵی لە شیرینی لە ترشی، لم يكن ليخطئه بە هەڵە تووشی نەبووە، بەڵکو بۆ خۆی نووسراوە و لەسەری جێبەجێ کراوە. وأن ما أخطأه لم يكن ليصيبه ئەوەشی کە تووشی نەبووە لە خۆشی لە ناخۆشی لە ترشی لە تاڵی باشە لە شیرینی لە تاڵی، ئەوە اللە جل جلاله نەیویستوە تووشی بێ، نەک بە هەڵە لێی لاچوو بێ، بەڵکو هەموو ئەوە بە قەضائی اللەیە، بە ویستی اللەیە جل جلاله. طبعا لێرەوە مؤلف ڕەحمەتی اللەی لێ بێ دوا ئەوەی کە ئەسڵی قەدەری بۆ جێگیرکردین دێتە سەرەوەی کە ئاماژە بەوە بدا کەسانێک هەن لەم بنەمایە لەگەڵ ئێمە لایان داوە. طبعا لەوانەیە کە تۆ ئەم ریسالەی ئیمامی حومەیدیە بینی بچکۆلەیەکە، چەند پەڕەیەکی کەمە، ئەم ئەسڵانەی تیا نووسراوەتەوە، بڵێ باشە ئیمامی حومەیدی خاوەنی مسندێکی گەورەیە لە حەدیثە، گەورە زانایەک و مفەسیرێک و فەقیهێک و محەدیثێک بووە، بۆچی ئوسوڵ سوننەیەکی دوور و درێژی بۆ دانەڕشتوین تاوەکو پێویست نەکا مامۆستا هەڵۆ ئەمەنە شەرحی کاو لەسەری بڕۆ؟ جوابەکەی ئاسانە. ئەم ئیمامە گەورەیە، ئیمامی حومەیدی ڕەحمەتی ئەڵڵای لێبێ، هەستاوە بنەماکانی فیرقە گومڕاکانی دیاری کردو کە هەموو فیرقە گومڕاکانی تر لێیەوە سەرچاوە ئەگرن. سەیرەکەی یەکەم فیرقە قەدەریەکانمان بۆ باسەکە. طبعا عەبدوڵڵای کوڕی مبارەکە فەرمێ بنەمای هەموو گروپە گومڕاکان پێنج گروپە، چوار گروپە عەفوەن، لەو چوار گروپەوە گروپەکانی تر سەرچاوەکان ئەگرن. یەکەمیان قەدەریەکان، سەدان گروپیان لێ بووەتەوە. دووەمیان مورجیئەکانن، سەدان گروپیان لێ بووەتەوە. سێمیان ڕافیضەکانن، شیعە، ئەوانیش سەدان گروپیان لێ بووەتەوە. چوارەمیشیان خەواریجن، ئەوانیش سەدان گروپیان لێ بووەتەوە. لە هەندێ ڕیوایەتی ترا هاتووە کە ئەفەرموون پێنج گروپن، پێنجەمیان جەهمیەکان، سەدان گروپی تریان لێ بووەتەوە. بەڵام پرسیار لە عەبدوڵڵای کوڕی مبارەک ئەکرێ بۆ جەهمیەکانێ باس نەکرا؟ فەرمێ لەبەرەوەی بە موسڵمانیان نازانم. من باسی ئەو گروپانە ئەکەم کە هەندێکیان بە موسڵمانی ماونەتەوە، بەڵام جەهمیەکان هیچ گروپێکیان بە موسڵمانی نەماونەتەوە. یعنی سە قەدەریەکان هەندێکیان ئیسلامەتیان تیاماوە، ڕەوافض هەندێکی ئیسلامەتی تیاماوە، مورجیئە هەندێکی ئیسلامەتی تیاماوە، خەواریج هەندێکی ئیسلامەتی تیاماوە، بەڵام جەهمیەکان هیچ بەشێکیان هیچ ئیسلامەتێکیان تیانەماوە، بە تەواوی کافر بوونە. جا بۆیە عەبدوڵای کوڕی مبارەکە فەرمی بۆیە ئەوانە منە هێناوە. ئەگەر دیقەت بین ئەم نامیلکە موبارەکەی عەبدوڵای ئەبوو بەکری حومەیدی، عەبدوڵای کوڕی زوبەیری حومەیدی عەفوەن، ئەم نامیلکە موبارەکە سەرەتا قەدەر باسەکە و قەدەریەکان باسەکە کە ئەسڵە بۆ سەدان گروپ، دواتر مورجیئەکان باسەکە کە ئەسڵە بۆ سەدان گروپ، دواتر دێتە سەر باسی ڕافیضەکان شیعە کە ئەسڵە بۆ سەدان گروپ، دواتریش دەچێتە سەر خەواریج و جەهمیەکان کە ئەوانیش هەریەکەیان ئەسڵە بۆ سەدان گروپ. بۆ ئەوەی کە شەرحی ئەم نامیلکەیەکە ئەبێ بتوانێ تەقسیماتێک و تەفسیلاتێک بکا لە بابەتەکانا بۆی خەڵک تێبگا لە حەقیقەتی هەموو ئەم بابەتانە. جا ئەم جوملەی دووەمی پێمان ئەڵێ کە جگە لەم عەقیدەیە لەبارەی قەدەرەوە هەڵبژێری تۆ مسوڵمان نیت. وئەم دەقەی هێناویەتی، وان یعلم ما اصابه لم یکن لیخطئه وان ما اخطاه لم یکن لیصیبه وان ذلک کله قضاء من اللە، ئەمە لە نەصی فەرموودە وەریگرتووە کە ئەم فەرموودەیە لە عەبدوڵڵای کوڕی عەباسەوە گێڕراوەتەوە لە عوبادەی کوڕی سامتەوە کە کوڕەکەی ئەیگێڕێتەوە لە سەرەمەرگا نەسیحەتیەکا بۆ فەرموودەیە وە لە عەبدوڵڵای کوڕی عومەرەوە وە لە عەبدوڵڵای کوڕی مەسعودەوە لە ئەبو سەعیدی خودریەوە لە ئیمامی عەلیەوە لە ئوبەی کوڕی کەعبەوە لە حوزەیفەی کوڕی یەمانەوە لە عەبدوڵڵای کوڕی مەسعودەوە تەقریبەن زیاد لە 10 سەحابە ئەم فەرموودەیان گێڕاوەتەوە. فەرموودەی یەکەمیان عەبدوڵڵای کوڕی مەسعود دەیگێڕێتەوە فەرمێ، كنت ردف رسول الله صلى الله عليه وسلم فالتفت إلي وقال يا غلام إني أعلمك كلمات. فەرمی عەبدوڵڵای کوڕی مەسعود غولامێک بوو 7 ساڵان تا 9 ساڵ 10 ساڵ لە پشت ڕسول الله وصلى الله عليه وسلم لەسەر گوێ درێژێ سوار بووم ڕێمانە کرد. لەپڕ رسول اللە صلی اللە علیه وسلم ئاوڕی بۆم دایە و فەرمووی ئەی گەنجۆکە من چەند وشەیەکت فێرەکەم گوێم لێ بگرە. طبعا تەماشاکە تەواضعی رسول اللە صلی اللە علیه وسلم خۆ بە کەمزانینی کە سواری گوێ درێژە بوو بەو گەرمایی مەدینەیە ڕووی سوێن بە ئەڵڵا دنیا قیمەتی هەبوایە ئێمە بە سەیارەی تەبریدەوە ڕێمان ناکرد گەرمامان نەبێ ڕسول الله بە گوێ درێژەوە ڕێ بکا و گەرمای ببێ پاشان سەیری تەواضعی ڕسول الله کە صلی الله عليه وسلم وشتری بەکار نەهێناوە ئەسپی بەکار نەهێناوە بە گوێ درێژە شەرمی نەکردووە کە مەرکەبەیەکی فەقیرانەیە ڕێی پێ بکە هاتوچێ پێ بکە. پاشان سەیری دڵسۆزی رسول اللە بکەن صلی اللە علیە وسلم و گەنجۆکەی لە پشت خۆی سەرخا عەبدوڵای کوڕی عەباس چۆن خەم یەخوا چۆن پەروەردەیەکە پاشان سەیر کە لەسەر چی پەروەردەیەکە کە ان شاء اللە دەرسی داهاتوو باسیەکەین والحمد لله رب العالمین.